ڤایرۆسی کۆرۆنا تا دێ زیاتر دەبێت تا هەڕەشایەکی خەتەرناک بۆ سەرژیانی خەڵک و ئابووری لە وڵاتانەی لەبەر کەم تەرخەمی و گوێنەدانی خەڵک ڤایرۆسەکە گەیشتووەتە لووتکەی بڵاوبوونەوە هەزاران کەسی کوشتووە. کۆرۆنا کون نەماوە زەفەری پێنەبا، تەقریبەن گەیشتووەتە هەموو جیهان لە کۆی 195 وڵات لە 188 وڵاتدا ئێستا کۆرۆنا بڵاوە. ئەوانەی دەڵێن نیمانە ڕەنگە نەیانەوێ حەقیقەت بڵێن، بۆ نمونەیەکێکیان کۆریای باکوورە، یەکەم جار پیاوێکی داماو توش بوو و تو بوویان لە جێی خۆت حەرەکە نەکەی. کابرا جوڵا بوو بەو نەخۆشیە قورسەوە ئەعدامیان کرد. بە هەر حاڵ حەوت وڵات ماون ئەگەر بە سوتفە دەرباز بن لەم پەتایە دیارە خوا باشی بۆ هێناون. تا ئێستا لە جیهاندا 335,150 کەس تووشی ڤایرۆسی کۆرۆنا بوون، تەنیا لە 24 کاژێری ڕابردوودا ئەم ژمارە گەورەیە توش بوون 31,177 کەس. ڤایرۆسی کۆرۆنا هەر ڕۆژە زیاتر زەربەی خۆی دەوەشێنێ، کۆتایی بە ژیانی خەڵکێکی زۆر دەهێنێ کە هیچ عیبیان نەبووە، دڵیان بە ژیان زۆر خۆش بووە، بەڵام لە پڕا دەیان خا. 14,441 کەس گیانە لەدەستداوە، 10,298 کەس تەندروستیان ناجێهگیرە، 214,470 کەس تەندروستیان جێگیرە. ئەم ژمارەیەش ڕێژەیەکی زۆر باشە، 96,958 کەسن، ئەمانە چاک چاک بوونەتەوە. گەورەترین ژمارەی توشبووی هەموو وڵاتانی جیهان لە ئیتالیاە. هەڵگرانی ڤایرۆسەکە سەیرکردن لە ئیتالیا 46,638 کەسن، لە ئیتالیا 53,000 و نزیکی یعنی 600 کەس توش بوون، بەڵام ئەمانە ئێستا 59,000 توش بوون. ئەمانە ئەوانن ئێستا لە نەخۆشخانن. لە ئیسپانیا 24,622 کەس ئێستا لە نەخۆشخانە چارەسەر وەرگن. ئەمریکا سێهەمە 26,383 کەس، ئەلمانیا چوارەمە 24,722 کەس، ئێران 22,727 کەس، فەرەنسا 13,519 کەس. ئەمانە لە نەخۆشخانن. دوای فەرەنسا کۆریای باشوور 6,085 کەس. چین چەند کەم بووە ژمارەکەی لە چاو هەموو ئەوانی ترە 6,013 کەس، سویسرا 6,113، بەریتانیاش 5,309 کەس. ڤایرۆسی کۆرۆنا لە ئیتالیا گەیشتووەتە لووتکەی بێڕەحمی و غەدداری خۆی. ئەو خەڵکەی زەوق و کەیفی خۆشیان هەبوو بەو پەڕی ئومێدەوە پلانی ژیانی و خۆشیاندانا، ئێستا هەموو ڕۆژێ چاوەڕێی خراپترن. 5,476 کەس لە ئیتالیا بەم ڤایرۆسە مردوون لە 31 مانگی یەکی ئەمساڵەوە. یەکەم توشبووی کۆرۆنا لە ئیتالیا تۆمار کرا. لە 22 دوو یەکەم حاڵەتی مردن ڕاگەیەندا. سەیرکە چ کارە ساتێک ڕوویداوە. ڕێک لە یەک مانگدا ئەم ڕێژە زۆرە 5,476 کەس لە ئیتالیا با کۆرۆنا مردن. ژمارەی دانیشتوانی ئیتالیا 6,461 کەسن. بەراوردی بکەین بە چین لە تەنیشتەوەیەتی. چین ملیارێک و 410 ملیۆن کەسی تیا ئەژی، بەڵام بە کۆرۆنا 3,255 کەس مردن کە چین سەرچاوەی ڤایرۆسە خراپەکە بوو. دۆنالد ترەمپ بەرپیاڵەی ڤایرۆسی چینی. چین لەبەرەوەیە هەندێک تونترن لە ئەوروپا کە لە وەهان ڤایرۆسە کەسەری هەڵدا هەموو ئەو هەرێمەیان کارانتین کرد نەیان هێش، کەس هات و چۆب کا تا بەسەری ئازاڵ بوون، بەڵام بە قوربانی زۆرەوە. ئەوروپاوان نییە شێوازی ژیان و سیستمی دیموکراسی لە هەموو وڵاتانی ئەوروپا و هەندێکی ڕۆژاوا زیاتر وەک یەکە. ڕەنگە ئەو گرفتاریی تووشی ئیتالیا بوو زۆر وڵاتی ئەوروپاش تووشی ببن. ئێران پلەی سێهەمە 1,556 کەس مردوون، ئیسپانیا 1,656، فەرەنسا 562، ئەمریکا 392، لە بەریتانیاش 281 کەس مردوون، 104 کەس لە کۆریای باشوور، ئەڵمانیا 92 کەس، 80 کەس لە سویسرا. هەتا ئێستا سەبارەت بە دیوە دژوارەکەی کۆرۆنا قسەم کرد.